بینرانی عزیز و خوشویستی که اینن سلاوتان لیوه خوشحالین لدیدارشی تایبت لگل اوی برز و خوشویستا بیک اگه اینو دیداری تایبتی امجاره من لگل کسی کی جیاوازه لدیدارکانی پیشو اویش حاکره که به آسانی اتوانه دست بسر سیستم کمپیوترکان دا بگریت و بچه تناو اکاونتکان و بتوانه کامیراکان تان بکاته و دست بسر هر دی کمپیوترکانی تر دا بگریت. لأستادا حرمی کردستان شان بشانی ولاتانی تری جیهان لروی کمپیوتری و لروی سیستمی نتورک و هدی هدی برو پیش و اچه لأستادا حولاتانی حرمی کردستان بشه چی زوری خلق پشت با کمپیوتر و انترنت بسته لجانی روزانه اندا چی بو کاری شخصی و چی بو کاری دامو دزگایی. لأستادا مسئله ها کردن و چون ناو اکاونتکان و یکی که لو گرفتانی که بکرهنرانی بتایبت تور کمالاتی کان روبروی ابنو ایما منوی لم برنامه دا ام حاکر هندک لکارکانی ببینین و لباره حاکردن لحرمی کردستان لی بپرسین ایما ایچ حلو استقمان نیه تنها امانوی کودزگاهی که راگیاندن چاو دیر بین بسر کاری حاکری لحرمی کردستان و لگلی رکوتوین که دمو چاوی پشان ندهین به تاریچی و پشانی بدهین با اوی کسایتی پارز راو بید بخیر بید. من اموی لو پشتیاره و دست پیپ کم لسرطا دا امتوانین به چی کسیگ بلین هاکر؟ هاکر او کسی یکم زاده به پروگرام بر بید دواتر او کراکر بید سیم یان او خوی رگه نوی هاک بدوزه تو نمن نیست کسی چطر هاکر نیا اگر امسی مرزی تیانه بید ایستا من که برنامه یکم لپیشو بکاری اهنم من بخوم نالم هاکر بلام که من ام برنامه هم دروس کرد توانیم بیخمه بردستی تو یعن هر کسی چطر بو هاکرنی کسانی تر او دمه من بله هاکرم یعنی او تا اصلا نگیشتونه تا او راده ای که پروگرامی هاکردن دروس کن گیشتونه تی بلام زاره لسره تا چند هاروی چ خوم استا و خری کن وکو ایستا ام برنامه لپیش من های انجی رایتا هاوشوی ام برنامه هم دروس کردوا بلام تو وگا بیتا لاسایی کرنو یک بلام تو شتی چی زیاواز لما دروس که اما چند تایبت مندی شتی ده شتی دروس که تایبت مندی لما زیادر بیت ام که تا بیتا زیاواز لما هاکری هیوایتی که یعن کاری که با دستکوتنی ماده چیه یعنی هاکری چیه با لکسی که با کسی شتی زیاواز هم با نمونم من وکو حزیک بکاری هنم شتی که فیر بوم وکو زگر و نه تو این ترجیح که کافیه بود. یعنی لای تو زیادتر هیوایتا. هیوایتا. سعی زور داره که اون تو ملاب باشی زور باشی که داره بالام هیچ دستگاری نکرد و خوشم لیگر هم بالام کسانی تر هن لعنتی دیجی کسی بیکن ما وسته چه بله پشت او یعنی پاره بی یعنی هر شتی چتر بی یعنی هر بالگی بی بتوانی بدست بینه. بالام باشه چی گشتی اگر لوکو باشه چی گشتی با بدست یعنی پاره. بالا پاره. شته کلمه چیه تی؟ ای هم بیگ پی بگات. اینجا مادی به یعنی هر شته چیتر به که شخصیم کسی بیت. اول حرمی کردستان دا مسئله هک کردن. گیش تو تا استه چی مترسی داری؟ یعنی گیش تو تا استه که حسابی باو کرد؟ ل مترسی دارترین از ده. راستی چون چی زور به او کسانی استافیر هک دبن لخوار تمانی پازده سالن. با اول ولاتانی تر نیه خلق لو لولاتانی تر هی بلام لکردستان همی لخوار پازده سالن کتوشی حق کرد مجالی اوت نیه قصه لگل بکی تفاهمی چه لگل بکی زور بیو کسانی روزانه آدم بو انیرن لرگی و مالفره و که فیره حق بوم هیچی لتمانی سری هجده سالونی همو خوار هجده سالا براستی زور مترسی داره رجکیان زوره؟ زوره زوره زیادتر او کسانی که تو باولین به پی ازمونی خود و کار کردنت لنا و پیجکان و او پیجانی که کاری حک کن یعن زنیاری لباره حک و یعن او پیجانی که حک رکان تیدا کوبنو و یک تریه ناس نو زنیاری گرنو او حکرانی کردستان و تد بشه چی زوریان لخوار تا منی پانزه سالین با چی حک کن یعنی امان زیان لحک کردن تیه همویان حزه کم یعنی بیوی دست کوده و کار بینه براستی لیره لبونمونه لدروی کردستان کارتی بانچی هیا اتوانی در رگه کارتی بانچی که و چندها پاره ام کسی بدزی بخوی و بیگوازی تو سر هجمارکی خوی بلام لیره امشتا زور بدگمانه هیا؟
حياة زور بدقمان أم كساني كهاك دا كان لو تمنيا همي وكو حزا هيت شتيش تريني بوي هاج بيبقات وكو أزموني خوات أتوانين تنكالي شي توبينين لهاك كردن يعني بشويش عملي بوي بشاني بينراني بدين هاك كردن تيه يعني أتواني لتن شتيكي سرطايي وبو من دست مبين بۆ نمونە ئێستا ئەمە بەرنامەی ئینجی ڕایتە نزیکەی 104 کۆمپیوتەرم لەژێر دەستەیە، تەواوی دەسەڵاتن هەر 104 کۆمپیوتەرم لەژێر دەستە، ئەتوانم بە ئارەزوی خۆم هەر شتێکم بێ بیکەم، تیپە زۆر بێت، چونە ناو ئەکاونتەکەی بێت، چونە ناو کۆمپیوتەرە کەسەیە تایبەتیەکەی خۆی بێ. بۆ نمونە ئەتوانم ئێستا ڕیمۆت دیسکتۆپەکەی بکەم. پێش بچینە سەرەوە ئەگەر لەسەر ئەو سەد و چوار کۆمپیوتەرە قسە بکەین، ئێستا ئەو سەد و چوار کۆمپیوتەرە لەبەردەستی تۆیە، بە کەیف خۆت تەعاملیان پێوەکەی، تسەرفیان پێوەکەی. ئەو کەسانە ئاگەدارن کە ئەوان کۆمپیوتەرەکانیان لەبەردەستی تۆیە بە هیچ شێوەیەک ئاگەدارین، چونکە ئێمە لە ڕێگەی بەرنامەیەکەوە. بۆ نمونە بەرنامەیەک ئەخەینە ماڵپەڕێکی ئینتەرنێت، بەرنامەیەکی داونلۆدە، سێرڤەرێک لەگەڵ بەرنامەکە ڕەبت کردو، لە کاتیدا بەزانینیدا سێرڤەرەکە ئەچێتە ناو کۆمپیوتەرەکەی و ئەو کاتە ئێمە کۆنترۆڵی تاو بەسەر کۆمپیوتەرەکەی و دادەکەین بێ ئەوەی هەستی پێ بکات. جاگەر باسمان بۆ بکەی، یانی تۆ لەناو ئەو سەد و چوار کۆمپیوتەرە ئەتوانی چۆن تەعامول لەگەڵ ئایکۆن و لەگەڵ بەشەکانی تری ئەو کۆمپیوتەرانە بکەی؟ ئەتوانی بۆ نمونە ئەمە ئێستا کۆمپیوتەرێشیانە، ئەمە ڕیمۆت دیسکتۆپەکەیەتی، ئێستا ئەم خەریکی فەیسبووکە، ئەمە دیسکتۆپەکەیەتی. لێرە فایل مانجەرمان هەیە، ئەم فایل مانجەرە ڕاستەوخۆ ئەچێتە ناو کۆمپیوتەرەکەی، ئەو وەگە بینن لوکەڵی سی و دی و ئی هەیە، بۆ هەروەها دیسکتۆپ و دۆکمێنتشی هەیە. بۆ نمونە ماچینە لوکەڵ دیسک دی، چەند فایلێکی هەیە لە لوکەڵ دیسک دی. و لێرەدا دەتوانین لە سەڵاتی تەواومان هەیە کە سێرڤەر دووبارە ڕەم بکەین لە ناو ئێرە. بۆ نمونە من ئەتوانم ئێستا ئەم کۆمپیوتەرە بنێرم بۆ هاوڕێیەکم، وەک نێچیرێک، نێچیرەکەی خۆم بنێرم بۆ هاوڕێی. ئەتوانی کۆپی بکەیت و بۆ خۆتی بینی؟ ئەتوانم ئەو نێچیری خۆم کۆپی بکەم بۆ هاوڕێیەکم بینێرم، لای ئەویش، لەلای بەرنامە، ئەو بەرنامە هاکەی کە ئەو هەیەتی، لەلای ئەویش ئەو نیشانی بدات. ئەتوانی بۆ خۆت هەمووی ڕاکێشی؟ ئەتوانم فایلەکان دیلیت بکەم، ئەتوانم ئیدیتی بکەم، ئەتوانم ڕینێمی بکەم، ئەتوانم کۆپی بکەم، ئەتوانم کەتی بکەم، پەیست، داونلۆد، ئەپلۆد، هەموو شتەکان ئەتوانم بیکەم. دەسەڵاتی هەموو شتێکم هەیە، چی ئەپلۆد بێت شت بخەمە ناو کۆمپیوتەرەکەی ئەو، واتس داونلۆد بێت شت بێن مناو لە کۆمپیوتەرەکەی ئەو، بێن مناو کۆمپیوتەرەکەی خۆم. ئەمە فایل مانجەرەکەیە. ئەگەر لەسەر بەرنامەکە قسەمان بۆ بکەی، ئەو بەرنامەی کە ئەو کارەی پێکرێت دەست بە سەراگرتنی کۆمپیوتەرەکانی بەرامبەر، ئەمە بەرنامەکە چۆنە ئەگەر باسمان بۆ بکەی؟ ئێستا ناوی بەرنامەکە چییە؟ سیفاتەکانی چییە؟ ئینجی ڕایتە ناوی بەرنامەکە، ڕاتێک هەر وەکو ڕاتەکانی تر، سیفاتەکانی لە هەر نێچیرێک کە کلیکت کرد، کلیک لە ڕاستت کرد، ئەمە سیفاتەکانی تی. فایل مانیجەری هەیە کە ئەتیە ناو کۆمپیوتەری ئەو، ڕەم فایلی هەیە کە ئەتوانی هەر فایلێک کە لە کۆمپیوتەرەکەی خۆتەوە بێت ڕاستەوخۆ لە ناو کۆمپیوتەری ئەو بیکەیەوە. ڕیمۆت دیسکتۆپی هەیە بە هەمان شێوە ئەتوانی دەسەڵاتی شاشەکەی ئەو بکەوتە دەستی تۆ، بزانی چی ئەکاتەوە و چی ناکات، واتە شاشەکەی ئەو لای تۆ پیشانەدات. بە هەمان شێوەش ڕیمۆت کامی هەیە کە ئەمەش ئەتوانی کامێرەکەی بکەیەوە بەبێ وێ ئاگاداری بێت. ئەگەر قسە لەسەر دۆزینەوەی ئەو کۆمپیوتەرانە بکەین، یعنی تۆ ئێستا باسەکەی کە 104 کۆمپیوتەر لە ژێر دەستی تۆدان، ئەو کۆمپیوتەرانە چۆن دۆزینەوە لە چ ڕێگایەکەوە؟ ئەم کۆمپیوتەرانە بەم شێوەیان دۆزینەوە. سەرەتا لێرە ئێمە بلدەرمان هەیە، سێرڤەرێک دروست دەکەین، دواتر ئەم سێرڤەرە تەشفی دەکەین بۆ ئەوەی کە هیچ ئەنتی ڤایرۆسێک نەگیرێ. چلو حود انتی ڤایرۆس مان هەیە، وای لێ یەکەین کە دەربازی بێ لە هەر چلو حود انتی ڤایرۆس، بۆ ئەوەی کاتێک لەناو کۆمپیوتەری کەسی بەرامبەر ئەم سێرڤەرە دەستی بەکار کرد، ئەنتی ڤایرۆسەکە نەیگرێ و بەبەردەوام کار بکات، لای ئێمە نیشانی بدات. بەم شێوەیە گوتمان لە ڕێگەی ئینتەرنێت و لە ڕێگەی فەیسبووک، با بڵێین کۆنتاکتەکە لەگەڵ کۆمپیوتەری بەرامبەر چۆنە؟ تۆ بە چ ڕێگایەکەوە ئەم کۆنتاکتە؟ وەکو گوتم سێرڤەرەکە دروست دەکەین، دواتر لەگەڵ بەرنامەیەک لە بەرنامەکانی کە ڕۆژانە لە ئینتەرنێت داونلۆد یەکەن، لە یانە کوردیەکان، لە ماڵپەڕە کوردیەکان، لەگەڵ ئەم بەرنامەیە دەمزی ئەکەین بەبێ وەی ئەو کەسە ئاگەدار بێ. لە کاتی دابەزانی بەرنامەکە ڕاستەوخۆ سێرڤەرەکەی مژناو کۆمپیوتەرەکەی ئەو ئاکتیڤە بێ و کۆمپیوتەرەکەی دەکەوێتە ژێردەستی ئێمە.
اتوانین کمپیوتر چی تر ببینین لو صدو سوارا زاین چی تدایا مونو مونو اما یک یک لو کمپیوتر کانی تر اما دسکتوپا که هتی ولی ردا هر خود اتوانی کیبورد و ماوس بکار بینی یو کسا کاتیک لسر کمپیوتر کنی یا تو ایش لسر کمپیوتر کی او بکی هر کاتیک تو صح لسر ماوس کدا یعنی لسر کیبورد کدا تو ایش لسر کمپیوتر کی او بکی دست و حساب که تو کمپیوتر کی او لبران بر توی او تو بکاریه هنی و کمپیوتر کی خود اما ریموت دسکتاپ کیتی ل همان کد اتوانی ریموت کامی بکن کامیرا کی بکن و امش اینستال داتا کیتی که ابینن ل 12/1/2013 هک کرا با بام سرورش کنایی هکیده است او کامیرا که؟ بله اما این کامیرا که و ببینن بیای وی اگه داری کامیرا کم کرده تو اما شیان به همان شیوا کامیرا که ایتی به هر حال هیچ کامپیوتری که پاریز رانیه تنها سیستمی ماگ نوی که هاگ نکرد چشکان ایما سیستمی ویندوزه که زور با ما ویندوز بکاره هنی که آتا هیچ رگایک نیه یعن بابلین چه سیکوریتی اک هی یعن خو پرستن اک هی بچه رگایک اتوانی کم ترکت دو پرازی لوی حق نکره حق کردن سرطا سیستما تو امی سیستما که حلو جدی ات سیستمی بکار دینی اگر اتوید صد لصد پاریز را به امی سیستمی مرگ بکار دینید سیستمی مرگ باشترین سیستما با اوی حق نکرید سیستمی ما کهش در کردستان بونید؟ به شیوه چی اوتو بکر نه هندری تنها اوانی که لبونم نکمپانیا و اوانی کاری دیزاین اکن زیادر کاری لسر ام سیستم اکن اما مسئله پرز راو نبونی کمپیوتر اکن تنها با خلچی عام راسته یعن دام و دزگاه و حکومت و اوانش به من شو پرز راو نین؟ گورترین حالای ما استا اما که لکردستان لهریم کردستان توشیه بین روزانه لعنه لنام است سطح ده کامپیوتر لام آنلاینه است دامی فرمینه ولی روزانه بیانیه نگر بیم انجی کم کم با لعنه تندان کامپیوتری دام دزگاه کنی تی داره که گورترین حاله با کامپیوتری دام دزگاه اینترنت با کار بیهنت او کامپیوتری که لبردستی آنها نشرا او شت تعبت کنی پیکان با همان کامپیوتر اینترنت با کار دیهنن اما گورترین چیشه او و زور زرش توش چشی زور لوا گورت ریا نکرد یعنی اتوانی نهین یکانی او دامو دزگان لرگای حاک کردن و ور بگیرید لرگای ام انجی بردامم اتوانم تاهای او فایلانی نو کمپتری او دامو دزگان بیبا زور با آسانی ببای وی هستیش پیوکا ببای وی بشزانی منم هیچ دامو دزگای چه حکومی لحرمی کردوسان بپی ازمونی خود لگل کمپیوتر و لگل حاک کردنه هیچ دزگاه که خوب پارزی کرده به این سیستم شوائی دانه به کنتوانی بسیه نو پروگرامه کنی یکم شده اگر تو سرکسه کن بانو منو خوم لدزگه کاره کم او کمپیتری که لبردم ما ایشو رو جانی ام زیه پی را اپارینم انترنت پی بکار نه هنم لابتوپ که خوم ابم لابتوپ خوم بکاره هنم و همو کاجی تو ناتوانی چاو دیری او کمپیتر آنب که بانو منو لدام دزگاه اگ بیش کمپیتری ناتوانی چاو دیری بیش کمپیتر که انترنت بکار نه هنم گر انترنت شلی نه بلوانه یا انترنتی کسی خوی بینه و بد زیبا کاری بینه که آتت چی بدرید؟ یعنی لحرمی کردستان به شموشت خلق دوی دامودزگا کانی حکومت دوی دامودزگا و کمپانیا کان که بشی هر زوریان با ویندوز کار کن چی بکن با اوی خویم بپارزن لحق کردن زنیاری کانیان بپارزن باشترین شده وی او کمپیتری که شتی تایبتی تی در انترنتی پی بکار نهینن اما باشترین رگیه بله که واتا ببید جاوازی استا مؤسسات حکومی همو زنیاری کانیان لبردستا پارز رایوز نیم هیز دام دزگاه چی حکومی باشه و پارز رایوز نیم صد لسا بله. اگر بچین ناو او وردکاری هندک لو برنامانی که تو بکاری دینی با حک کردن با چون ناو اکاونت کانی خلق و طیبت اگر کسر سر فیسبوک بکنین چون اتوانی بچیت ناو اکاونتی فیسبوکی کسی کو و اگر داری چالا چکانی بی بون مونه لیره اما گیت پاسورد مانه یا
زور داری من لرگه ام که گیت پازور دو و اگین با پازور دا سیف کرا و کن که ام کمپیترانا سیف یان کردو پیشتر بلام اگر ام گیت پازور دا با دست من نکود ام لرگه کیلو گروا پازور دا کن با دست دهینین اونمونا لیره کیلو گرمان هیا دی ادین بلام اما در هنانی پازور دا که زاری وایا چندان ساعت دخانید چون چی درگی ام بکاری نانا نوا دبی ایم پازور دکان لیر در بیهینی و تعقیب کین و دانه دانه بون مونی استامیان اما گیت پازور دکیتی سیلکا اما فیسبوک کیتی لهما کاد اما ایمیل کیتی امش پازور دکیتی تو هیچ من دو بونی کد نه راست خو ایمیل پازور دکان لبر دست ده بون مونه اما دیسان به همه شیوه اما خاتمه یلکیتی اما پازور دکیتی لا اگر هل لسر پیگ کمالایت کم بمینین و لا هرمی کردوسان هم شوی ولاتانی تر رجه چی زوری بکرهنری فیسبوک هی و پیگ کمالایت کم هی لو پیگ کمالایت کم یعن پریز راو تره لتویتر و فیسبوک و یوتیوب و پیگ کمالایت یعنی هر همو یعن پریز راو نگه رگه کنی پریز راوی پریزگاری بکر بینه چون؟ با نمونه فیسبوک استا چندین رگی دانه ها با پارزگار کرده یکم شدیان پیوز کردنی فیسبوک که تا هجمه را تایبه که خود با موبایل با که به هیچ شوی پارزگاری صد لسطه به هیچ شوی نتوانی تو حق بکری فیسبوک به همان شوی استا هات میلش کودی موبایلی هیا که اتوانی کودی موبایل دانه با اون شوی حق نکری بله هکردن لحری می کردوسان زوره لسر اکاونتی فیسبوک هموی حتو تا فیسبوک زاران سرطا که حق لیره گشه کرد زیاده لسر سایت اکان بوله بروی خلق فیسبوک چی نناسی بو استا هموی چو تا فیسبوک لحری می کردوسان به فیزانیاری خود چون تعمل لگل حکر اکانه کره لروی قانونیه و تعمل دزگکانی حکومت پولیس اکه حکر اگو دوزنه و دزجیر اکن تأثر کس دزجیر کره و دزجیر کردن دزجیر اکره بلام تو یاسای اگل سر حکر در چسپینی که یاسای پی خراب بکارینانی موبایل خراب بکارینانی موبایل زور زیاواز لوی که تو هاچ بسر در چسپینید موبایل در چوی حق دو بابتی زیاواز دو بابتی زور زیاواز بکارینانی موبایل مسئله که او پیشت قانونی چی بودر تو سزا شی دیاره تو لرگه موبایل که او خراشه لکسی گه که بلام حق زیاوازه تو راست هاچ حراشه بلان دو یاسای جیاواز نه حتی که یسا هیچ یاسای اگ نیا بویش او نمون یاسوای کردو که زوبه و کسانی که بدوی حق دکن خواه تمن 18 سال بن نگیش بنا تمن که بتوانن بشوی چی باش معامله لگل حق داب کن خلقه لری میکردوسان لسر حق کردن سزاد را به جیره ده بله زوری شه لانه خوش میکرد من لانه اگر بحثی آمانجی حک کردن کن یعنی تو استا باست کرد سلوچوار کمپیوتر لجر دستی توی او سلوچوار کمپیوتر تو کو حکرک این ناسی یعنی تو مستهدف لای تو او کسان پیشتر ناسی و تن رقت لیان بوا آمانجی که تی بو دست سر اگرتنی کمپیوتر کنیان بدوی زنیاری کنی اوانی یعنی بو چی اوانا بو چی اوانا یعنی بو چی یه چکنه اویتر آوانه ایلام نیستا همویانم حرام چه حق کردو هیچ چان کسی چی دیاری کراو نبونه بلم تو بی حق کرد بکم بلم هر کار چی تی چش بمید بونم نکسی که حق بکم او کار خوم دیاری دکم چه حق بکم لوانه بونم نه او روزه که هاتم ام برنامه ایم کردو یک اگل کمپیتر کن لام ناساو حوره چی خوم بو خوم به تلفون آگه دارم کردو که اوتم حاکم کردو او سیرورکش مستقی و کمپیترکش فرمات که زور زرلوانی هاور خوم لناو حق لناو کمپیتران ده هبه بلا من آگه در نیم برنامه چو منی دوازان دوا که سیروری هرچی لگل بوا تو آمان زد لحق کردن به دستگنانی پاره نیه تا اصلا هیچ پاره که دست نکو تو لحق پاره یکم دست نکو تو دواش نیکم زور بیو کسانی هرچ شانکم و نمونه تندم پیزی گورم بردوا دوی اوی حاکم کردون او پر هفته اگلام بونه دوی هفته کش
گەڕاندوومە تۆ بۆ خاوەنەکەی و فێرە چکەجێتی شم کردووە. ئەم هەفتەیەش بۆ ئەوە دامناوە تاکو جارێکی تر فێر بێت بێ سکیوریتی فەیسبووکەکەی بەکار نەهێنێت. لەگەڵ ئەوەی هاچان دەکەم فێری هۆشانەکەم سکیوریتی خۆیان. ئەتوانی هەر بۆ سوودگەیاندن بە بەکارهێنەرانی هەرێمی کوردستان، ئێستا پێمان بڵێ هاوڵاتیان چۆن بتوانن دڵنیا بن لە بەکارهێنانی فەیسبووکەکەیان، کە تەبەن بەکارهێنەرێکی زۆری فەیسبووکمان هەیە. باوڵێن ئەو خێرە بکەی ئەو خێرە بکەی خەڵک فێر بکەی چۆن فەیسبووکەکانیان سیکورەتی بکەن بپارێزن. فەیسبووک پێش هەموو شتێک باشترین چارەسەر بۆ فەیسبووک کە لە ڕێگەی ئەکاونت ستینگەوە ئەکرێت، ئەکاونت ستینگەوە دانانی کۆدی مۆبایلە بۆ فەیسبووکەکە، کە لە ڕێگەی ئەو کۆدی مۆبایلەوە سکیوریتی فەیسبووکەکە 100% پارێزراو دەبێت. بۆ نمونە دێنە بەشێ سکیوریتی و بە هەمان شێوە لێرە سکیوریتی کوێشنێکمان هەیە کە پرسیارێکی تایبەت بە خۆتە. بۆ نمونە ئەڵێ دایکت ساڵی چەند لەدایک بووە؟ تۆم ساڵەکە مەنووسە. ڕستەیەک بنووسە کە لە بیری خۆت بێت. زۆر جاریوایە لە ڕێگەی ئەم سکیوریتی کوێشنەوە لەوانەیە هاک بکری. تۆ ئەم سکیوریتی کوێشنە بەهێز بکە، بدای بنێ، باشترە لە هەر هەموویان گرێتر لۆگن ئەپرڤەڵە کە لێرەوە ئەتوانی کۆدی مۆبایلەکە دابنێ زۆر زۆر بە ئاسانی، کە سەحێک لەم چوارگۆشەی یادەین چاوەڕێ دەکەین، گێت ستارتی دەکەین. لێرە ژمارە مۆبایلەکەت داخیلەکەی، کە داخیلت کەیت کۆدێک دێتەوە بۆ مۆبایلەکەت، کە کۆدەکە هاتەوە بۆ مۆبایلەکەت، لێرە داخلیەکەیەوە کۆدەکە بەنامە بۆ دێت بۆ مۆبایلەکەت کە داخلت کردەوە لەسەر هەر کۆمپیوتەرێک ئەکاونتەکەی تۆ بکرێتەوە. ڕاستەوخۆ نامەیەک بۆ مۆبایلەکەت دێ، کۆدێک شتی دەیادەبێ، ئەم کۆدە داخل بکەی، ئینجا فەیسبووکەکە دەبێتەوە. لە هەرێمی کوردستان هاکەری گەورە هەیە کە لە ئاستی ئەوەدا بن باوڵێن وەکو هاکەری نێودەوڵەتی هاکەرێک بن لەسەر ئاستی جیهانە حیساباتیان بۆ بکرێشتی وا دروست بووە؟ بەڵێ هەیە، خاوڕێکی خۆم یەکێک لەوانە. بەڵام شوێن و جێگە و ناو شتانی پارێزراوە لەوانی زۆر کەم خەڵک بەس بە ناوی ناسێ. لە ئاستی چی دایە با بڵێن؟ ئەگەر وەکو ڕیزبەندی داێنێن لە ئاستی چی چەند دایە؟ لە ئاستی لە ئاستێکی زۆر زۆر باڵادایە، بەڵام ئەویش پاڵپەش ناکرێت. گەر پاڵپەش بکرێت زۆر لەوە زیرەکترە کە بیری لێ بکەینەوە. ئەتوانێت چی بکات بۆ نمونە شتێکی لە تۆ جیاوازتر بکات؟ هەم پرۆگرامەرە هەم کراکەرە. زۆر بە ئاسانی داخلی سایتەکان دەبێت، زۆر بە ئاسانی ئەو بەرنامانە دروزەکە کە هاچ پێ ئەکەن، فکری پێیە، فکری نوێی هاچ پێیە. یعنی هاکەرەشی بەتوانایە؟ لە زۆر بەتوانایە و یەکێک لە کۆلیژەکانی کوردستانی جە خوێنێ و بە پلەی نایە بشێستا لە ئایتی ئەخوێن. باسی منافەسە یان شێبەرشەی نێوان وڵاتانە کرێ لە مەسلەی هێرشی ئەلکترۆنی و هاکردن. لە ئێستادا لە هەرێمی کوردستان با بڵێین لە کاتی گرژبوونی پەیوەندیەکان هەندێک جار لەگەڵ تورکیا، هەندێک جار لەگەڵ ئێران، لەگەڵ حکوومەتی ناوەندی، ئێوە ڕۆڵتان هەیە لەو هێرشانە؟ بەشداریەکەن لەو شەڕانە؟ بەخوا زۆر زار بەنە، بەڵام زۆر بکەم لەبەر ئەوەی هاکەرەکانی هەرێمی کوردستان زۆر بەیان دوژمنی یەکترن. یعنی لە بینی خۆیانە بینیان نیە؟ دوو ماڵپەڕی هاکەیە، پێشەمووش دەم دوو ماڵپەڕە دژایەتی یەکترەکان، ئەندامەکانیان دژایەتی یەکترەکان، ئەندامەکانیان هەوڵی ئەوە دەدەن ئەندامەکان یەکتر هاک بکەن. ئەمە گەورەترین کێشەیە لێرە. لە کاتێکدا ئەوان هەموو یەک دەنگن، هەموو بەیەکەوە کار دەکەن وەکو گروپێک بۆ ئەوەی ماڵپەڕە کوردیەکان، ئیمەیلە کوردیەکان هاک بکەن، دامەزگایەکانی کورد هاک بکەن. بەڵام ئێمە گەورەترین کێشەمانەوەی هەمومان یەک دەنگن. پێت وایە گەرە هاکەرانە یەک بن و یەک نەبن ئیتر چی لە وەزاکە گۆڕێ؟ دوازەرەوانە خریشی هاکردنی خەڵکن. ئێمە لە جاتی یەکتر هاک بکەین، ئەچین خەڵکی تر هاک دەکەین. بۆ نمونە من گەر لە جاتی وی کوردێک هاک بکەم، ئەچم تورکێک هاک دەکەم باشترە. ئەو کاتێک کە تورکێکم هاک کرد خۆی دەستکەوتێکە بۆ من، یانەیەکی کوردی یانەیەکی تورکی ماڵپەڕێکی تورکیم هاک کرد خۆی دەستکەوتێکە بۆ من، یان هەر زانیارێک لەسەر ئەوان دەستم کەوت. زۆر جار پەیجە کوردیەکان ڕووبەڕووی هێرشی هاکەرە تورکەکانە بنەوە، بینین هاچەکەن و عەلەمێکی تورکیایە خەنەسەر. ئێوە توانیتانە ڕووبەڕووی ئەو هێرشی هاکەرە تورکەکان بنەوە؟ ها
هر پیجی چکولی جر دستی ترک کان کود نگارند ری تو صد لصد دبیت ایوان تو ویتر دسلات چویتی دانه مینید یعنی که ده گوتره گرند رای و گرند رای مانه چیه؟ ناکوی تو دستو ناکوی تو دست کرد هر لی اوانه مینید تو اتوانی بی قصر لگل ممکی بونی منو من علم دوین شو پیجی کم داو کسی که هات قصی لگل من کرد توانی قسم لگل که بلان تو چه قصی لگل ترک که اکی توانی قناعاتی پی بینی که تو او پیزی تو بگرن تو با تو لکاتک دا لهمه پیزی تو آلای کنستانی لابدو آلای چه ترچه هل دا وزنی و بکرد ادا هرگز نه توانی اما بکی لگل حکومتی نواندیش یعن باولین حاکرکانی خوارو نوراستو باشور او چشانه هیست با همه شدی به حاکری لو ولاتان اقلیمی دورو برد حاکری کام ولاتان با قوته دورو بخوی یک مکانی جان لو روسیا روسکان گورترین حاکری دنیا دو ایوان چینه ای او منطقه اگر باز بکنین لولاتان اقلیمی حاکری چو لاتان بکنین سعودی و ایران سعودی و ایران بکنین بله گورترین حاکریان ماو یک فیجستان بر سعودی کن او کسی حوت سرکه یاهوی را گرد یکم زارج برا بجیری تاکو است یک زار حاک راوا او کس سعودی بو که حوت سرکه یاهوی را گرد اما لما او را بردو تن حالت یک من بینی به طیبت لفیسبوک باولین زنیاری خلق بلاو کرایه و اینجا تا اصلا رونیه ما ساخته و درست کراو و یعن بفعلی حاک کراون هنک زنیاری شخصی و هنک چالاچی شخصی انجام داو و بلاو کرایه و امانه چون روادن؟ زوری زوریان راستیم که تک من تو حاگه کم دیمه ناو کاون تکی تو او قصانی که کردو تا همولی امینه یعنی تو که قصه یکت کرد این کاری لی نکری اکانت که خودا چند هاوی ندانه ها یعنی شتی سختش نیه درست کرا بید؟ سخته بید یعنی شتی که خوشت سخته کن دیار بونمونه تو اکانت یکت دانه ها 3 سال قصه پی اکی دیار لو اکانتی که تو دو روش داد نه ها چون خوی فیسبوک نشانی اداد پید الی ام اکانت لکی و دان را ها ایو او زنیرانی دستانه که بید بلاو یکن و با شکندنی او کسا یعن چی چی لیکن گر رقمانه بی باله دوانی زور زارش تو هم دست کوت بید که زور لو گورتر بید که بی لیکن و بلام داشت ما پوشت و قسمان نکردو بله امش طبعا گرفتی کوملایتی و طیبت لکوملگای چی داراده یک محافظگاری و کوملگای کردی زور زار چشه کوملایتی لیکن بیتوا اما پیویسته که او کسانی که او پیجانه بکردینن زیادتر بیله و بکنه و چون خواهن بپارزن پیشوی بکاری بینه بله به تاکید دوی خواهن پارزن بله هم زور به زوریان خواهن نپارزن پارزگاری که لیره زور زور کمه بونمونه من کسی حاکرم حاک کردو که سیستمی باکتراک بکردینه که گورترین سیستمی حاکا لگل وجده من حاکم کردو او کاتی من حاکم کردو لسه سیستمی باکتراک کاری کردو تنده ها برنامه هاچ شی لسر شاشه کمپیوتر که بونی ها بوا که بخوی الله من هاکر دکه تک دام منی شاکم کردوا او خوی ولامه که بو اوی که کسا هاکره که خوی پارزگاری لخوی ناکا این زخل چی تر چون پارزگاری که تو اکو هاکره که اگر تو زک لسر جانی تایبت قصب کین یعنی هاکره کان چون جین دکو تریت بشه چی دوری تمنیان یعن جیانیان لسر کاتکانیان لسر کمپیوتر و زور کم اخوانو و اوشتانه راسته بله به تاکی راسته لشو رو جه که چند ساعت خوی؟ زری و اسی ساعت خو زری و اشا هیچیان نکم و هر اخوام اصای او که کسانی تیر بلان زور زری و هبو لششی اواره با ششی بیانی من لسه کمپیوتر که کاری حاکم کردو بله من دو دفت دمه که هندک چالا چیتر من پشند دی هندک لو کسانی که تونه تجر دستی تو و هندک لطالا چکان ببینین کرنوی کامره یعنی تو اصلا توانی کامره خلچ شکی تو بله بله ببی اوی او کسا اگه دار بیت ببی اگه دار بیت وانم با کامره هم کم آم و نمونه همه کامره کراوات و بلام کمتره که زیهشتو و
ئەم شاشەی کۆمپیوتەری ئەو کەسەیە. ئێمە زیاتریش لەسەر کامێرەکانەکەین زانی. ئێستا مەیان ئاگاری نیو کامێرەکەشم کردوەتەوە بێ ئەوەی ئاگادار بێت. بە هەمان شێوە کەسەکانی تریش هەر بە هەمان شێوە کامێرەکانیان ئەکرێنەوە بێ ئەوەی ئاگادار بێت. ئەوە ئەو کسانی ئێستا ئاگادار نین کە تۆ هاکت کردوون. نەخێر ئاگادار نین، بەڵام بەرنامە هەیە پێدەڵێ کە ئەمە هاکراویت. ئێمە زۆر سپاس دەکەین کە ئەو دەرفەتت پێداین هەندێک لەسەر هاکردن لە هەرێمی کوردستان و شێوازی هاکردنی کۆمپیوتەرەکان کە لەگەڵماندا بووی. ئەگەر قسەیەکت ما بێ، ئەگەرنا کۆتایی بە بەرنامەکەمان هێنی. زۆر بەخێر بێ. بینەرانی یاز و خۆشەویستی کێنن، ئەوەی بینیتان بەرنامەیەک بوو لەگەڵ یەکێک لە هاکەرەکانی هەرێمی کوردستان کە ئەتوانێت لە مەهج کووردا دەست بەسەر دەیان کۆمپیوتەردا بگرێت و بارزووی خۆی تعامل بە کۆمپیوتەرەکانیان بکات. تا بەرنامەیەکی تر و دیدارێکی تایبەتی دیکە، بەخواتان ئەسپێرین و خواتان لەگەڵ.